بسم الله الرحمن الرحیم وبه نستعین. عزیزانم، لە دەرسی 31ی مەتنی الآجرومیە بە یەکتر شاد دەبینەوە. طبعا دەرسی پێشتر باسی مەخفوزاتمان کرد، باسی مەجروراتمان کرد. ئێستا کە دێینەوە پاش، خەریک دەستە پێش، من دەچینەوە پاش. باشە، لەبەروی باسمان کرد کە گوتمان ئەمە تەوابعی بابی تەوابعی دە پاش دەخەین. ئێستاکە ئەمە بابی مەرفوعاتمان خوێند، وایە مەنسوباتمان خوێند، مەجروراتمان خوێند. باشە، کۆمەڵێک وشەمان هەیە وە دوو ئەوانە دەکەون، وە دویان دەکەون، وە دوو یان بە دویان دەکەون، بە زمانی خۆم بە دویان دەکەون، پێیان دەڵێن تەوابع. تەوابع چوار جۆرن، تەوابع چوار جۆرن. دیارە تەوابع چ چنە؟ چوارن. یەک نەعت، دوو نعت و صفة فەرقیە، بەدەل، سێ تەوکید، چوار عەتف. ئەجا تەسەلسولەکە تێکدا. ئێ باشە، طبعا ئەو چوارە کە دەڵێین تەوابعن واز ناکەی تەوابع. طبعا تەوابع جەمعی وشەی چێ؟ تەوابع جەمعی وشەی کاکە ئەوە هەندێک کاڵە دوایە جەماعەتی ئەوەی گلەیمان لێ دەکەن. بەڵێ، توابع جەمعی وشەی تابعە. باشە، بەڵێ، باشە. لەوانەیە ئەوەی کابرا ئەهلی دین بی هەز بکە کە وشەی تابعی بیستیە. تابعیان چ؟ شوێنکەوتوو، بالضبط. والتابعين لهم بإحسان إلى يوم الدين. فالتابع بمعنى شوێنکەوتوو. تەوابع جەمعەکەیتی شوێنکەوتووەکان. ئەو شوێنکەوتوانە چین؟ چوارن. نەعت کە یەکەمیانە. باشە، مەبەستم پێ چییە کە شوێنکەوتوونە؟ ئەمە لە بابی تەوابعیدا دائیمەن تەمشاکە دوو بابەتن. تەمشا تەوابع چەندە؟ دووشتن. یەک، یەکەمیان مەتبوع دێ. یەکەمیان چ دێ؟ مەتبوع دێ زائد تابع. مەتبوع یعنی چ؟ ئەوەی شوێنی کەوترایە، بالضبط. ئەوەی شتێک کە شوێنی کەوتیەوە نیە. یعنی ئێستا مەسەلەن ئەمن دەڕۆم، ئەمن ئەوها دەڕۆم، باشە، یەکەکیش لە پشتمەوە دەڕوا، یەکەک لە پشتمەوە دەڕوا. ئەمن کە من دەڕۆم لێ پێشەوەم، ئەمن چم؟ تابعم یان مەتبوعم؟ ئەمن مەتبوعم. ئافەرم، ئەمن مەتبوعم. زۆر چاکە. ئەمما ئەوەی کە لە پشتم دەڕوا، ئەزەم ڕاقبەخەم دەکا شتەکە ها، یان وەچی ڤیدیۆیەکەی ئەو جنۆکەکەی شەوەیە کاتی دەچینانی ئاوەشە خۆ لە دوو دەڕوا، ئێ ئەوە تابعتە. باشە برام، ئەوە تابعە. زۆر چاکە، زۆر چاکە. دەکەواتە برایان، ئەمە دوو بابەتمان هەیە، مەتبوع و تابع. لە بیری مەکە، ئەوە عامەکەیە. دین لە هەر چوار بابەتەکەی پێت دەرم ئەوە مەتبوعەکەی، ئەوە تابعەکەیە. باشە، مەتبوع لە کام لای دێ لە جملەیدا؟ لە دەستە ڕاست. ئەمما تابع لە دەستە چەپ. باشە، تابع لە دوای مەتبوعی دێ لە جملەیدا. لە بێمە جملە کو دەست پێ دەکەین؟ جملە لێرەوە دەست پێ دەکەین، وەنیە؟ لێرەوە دەست پێ دەکەین. لێرە مەتبوعەکە دێ، لێرە تابعەکە دێ. مەتبوعەکە ئەسلیە، تابعەکە فەرعیە حتما. ئافەرین. جملەش بەبێ تابع و دەبێ بێ تابع دەبی، بەڵام تابعەکان عادەتەن لە بۆ تەوزیحکردن و مەعنا چاکترکردنیتی، لە بۆ ڕوونکردنەوەی، لە بۆ پوختکردنەوەیتی زۆر جاری وایە. باشە، دێین. زۆر چاکە. ئێستا بابین بزانین یەکەم تابع لە تەوابعی ئەربعەی بیخوێنین چییە؟ پێی دەڵێن النعت. و کەلیمەی نعت هەندێک لە ناو ما کەمەک غەریبە، لە بەروی کوفیەکان بەکاری دێنن. ئەو کابراش چییە؟ کوفیە، وەنیە؟ کوفیە لە مەذهبی، بەڵام لە مەذهبی با بڵێین ئەوە چ بەکاردێنی؟ چ پێ دەڵێن بەسریەکان؟ ئافەرین، بەسریەکان سیفەی بەکاردێنن. زۆر چاکە. لۆیە لە مەکتەبێ یان لە شوێنێکە گۆگۆتیان ئەسیفە چییە؟ باشە، ئەسیفە ناتە. وەلو ئایا یعنی ئەو قسەی دەکەمەوە داخلی مەتنەکە و شەرحەکەی نییە، بەس سیفە و نەعت هەر یەک شتن، بەڵام ئا هیچ فەرقیان هەیە مامۆستا؟ بەڵێ هەندێک کەس هەیە دەڵێن فەرقیان هەیە، یعنی مەسەلەن سیفە لە بۆ شتەکە سابتە، نعت لە بۆ شتەکی گۆڕان بگۆڕە وەکو معلوماتەکی ئیزافە لە بۆنگۆ، ئەگەر ناداخلی پرسیار و شتی وانە فەرق چییە لە بینە نە بۆ معلوماتی خۆت. لۆیە دەڵێن سیفاتی خوا وایە، نارێن نعتەکانی خوا، دەڵێن سیفاتی خوا، لە بۆی سیفاتی خوا چییە؟ سابتە. ئەمما نعت شتەکی گۆڕاوە. زۆر چاکە. مەسەلەن کە دەڵێم کابرا تەویلە درێژە، ئەو سابتە صفێ وەنیە؟ بەڵام ئەدی ئەگە برێم کابرا مەسەلەن ها تووڕێ غاضی بوون، باشە ئەوە هەرچەندە بە خەبەرە. المهم بە شتێک بیکە برمینێن سەرن زەید الجائع، زەیدی برسی، ئەوە غاضبە، باشە رجل غاضب پیاوێکی تووڕە، بەڵام خۆ پیاوە هەر تووڕە نییە هەر بە سەدەسە دایمەن تۆ لەو کاتەدا تووڕە لۆ نعتەوە دەکەواتەوە وەکو معلوماتەکی زافی. باشە بابی مە بزانم تەمشای نعت کەم بزانم پێناسەکەی چییە، شەرتەکانی چین، نەوعەکانی چین، هەرچەندە بە پوختی باسی دەکەم. تەبعەن لە بۆ معلوماتان برایان و خوشکان ئەوانەی کە دەیانەوێ لێی تێبگەن زیاتر، ئەگەر شتێک لەوانەیە من و هەندێک وردەکاری هەیە باسی نەکەم لۆی هەندێک سەریع بڕۆین. لە پۆلی 11 لە کۆرسی یەکەم کامل هەر چوار تەوابعەکە هەیە. بڕۆن کتابی پۆل 11 بکەنەوە مەنهەجی کوردستان پۆل 11 کتێبی یەکەم دەکا کۆرسێکەم بکەنەوە، دەست پێ دەکات نعت و عطف و تەوکید و بەدەل، هەر چواری بەو تەسەسولە هەیە. بڕۆن بنووسن پۆلی قەواعیدی پۆلی 11 کۆرسەکەم، هەر مامۆستا هەنە لە یوتیوبیدا شەرحی دەکەن. باشە جا دەکرێ تەڵەبەش گوێ لەوەی ڕابگری لۆی ئیسفادەی لێ بکە، دەکرێ ئەگەر چوش بتەوێ ئیسفادەی زیاتر بکەی گوێ لەویش ڕابگری تەبیعیە. باشە ئەه باشە با بێمنە سەر نعتی. نعت چییە بابرا؟ النعت تابع للمنعوت، نعت تابعەکە لە بۆ منعوتی. کوماسە نعت تابعەکە لە بۆ منعوتی دەکەواتە لە یعنی نعت ئەرکانەکانی نعت چییە؟ چمان هەیە؟ مەنعوتمان هەیە زائید نعت. ئەو نعتە تابعی مەنعوتەیان نا. ئەها دەمەکای کە لێرە چم لێرە نووسی وەنیا مەتبوع و زائید تابع نووسی. مەتبوع و تابع مەوزوعە گشتگیرەکەیە، گشتیەکەیە. ئەمما یەکێک لە مەوزوعەکانی نعتە دەکەواتە نعت چی مەنعوتە تابعیتی. مەنعوت چیە مامۆستا زارێ؟ مەنعوت مەوصوف، نعت یعنی صفە، مەنعوتیش یعنی مەوصوف. مەوصوف دیارە یعنی ئەوەی کە صفەی کرا، یعنی ئێستا مەسەلەن دەرم رجل غاضب، ئەوەی کە تازە گوتمان رجل غاضب پیاوێکی تووڕە، پیاوەکە چییە؟ رجل غاضب. باشە ئەو شتێکی بەسیتە هەر بەس ئۆکەی پێ بگەن تێ بگەن. رجل غاضب. باشە غاضب نعتە لە بۆ رجل یان نا؟ باش ئەوە نعتە صفەیە. ئەدی رجل چییە؟ منعوتە مەوصوفە. باشە دەکەواتە غاضب صفەتی ڕەجولەکەی دیار دەخا، نعتەکەی دیار دەخا. ئا غاضب تابعیت یان نا و دووی کەتو یان نا؟ تەواوە؟ یعنی ئێستا من ئێستا ئەوەندە لە بۆ چییە فکرێ مەفهومەکەی تابع و مەتبوعی تێبگەی. باشە تێگەیشتنە تا ئێستا وەزعەکە شڕ نییە؟ ئێ زۆر چاکە. حسابی کەسی وەسەد بکەن برام ئاگادار بن. زۆر چاکە. با بین بزانین ئێستاکە ئەمن زانیم تابع و مەتبوع چییە، صفە و مەوصوف چییە، نعت و منعوت چییە، کەوانە هەمووی هەر یەک شتن. أربعة شروط، چوار شەرتم هەیە، بەڵام ئاگەدار بە ئەو چوار شەرتەی ئێستا دەیڵێم لە بۆ یەک جۆری نعتیە، ئەویش مفرەدە. ئەمما سێ جۆرەکەی دی خەبەرتان بەبیرێ؟ خەبەر، خەبەڕی مبتەدا و خەبەڕی کانە و ئینەی وەبیرتان دێ؟ چەند جۆر خەبەرمان هەبوو؟ جملە و مفرد. جملە و مفرد. ئافەرم. جملەکان چ چ بوون؟ جملە اسمی، جملە فعلی، شبه جملە. وەنیە؟ بالضبط. عەینەن نەعتیش دەبتە چوار بەش. ئەمن لۆیە ئێستا دێم پێشەوەی ئەوە بهینمە سەرەوە، لەبەرئەوەی یەک جۆر ئەمەش یەک جۆر باس دەکەین، جۆرەکانی کەتان لە بۆ باس ناکەم. ئەوەی کە زۆرتر دێ ئەویان باس دەکەم، ئەوەی کە لە هەمیان مهمترە ئەوەکەی دی باس ناکەم. نەعت دەتوانی بنووسی لۆ خۆت لەلایەک ئەوانەی دیکە. انواع النعت انواع النعت ئەمن نایم باسی ناکەم لۆ ئەوم نەکردە باشە دوو جۆری ڕئیسی المفرد الجملە باشە جملەکەش دەبتە سێ جیم اسمیە جیم فعلیە شبه شبه جيم شبه الجملە ئەوە ئافەرین باشە بەخۆی ئەنواعی نعت دوو جۆرمان هەیە مفرەدمان هەیە تاک جارەکەی دیش پێم گوتن کە دەڵێم نعتی مفرەد مەبەستم پێ چیە نعتی مفرەد مەبەستم پێ چیە یعنی نعتەکە لە چەند وشەیدایە نعتەکە یەک وشەیە وە چێوەکانی کە نییە جوملە بی لە ئەوە لە خەبەڕی موبتەدا و خەبەڕی کانە و ئینا هەموو ئەوەی تێدا هەموو یەک تاس و حەمامە ئەنواعی نعتی دەڵێی خەب ئەنواعی خەبەر خەبەرەکانی موبتەدای دەڵێ ئەنواعی خەبەرەکانی ئینە و کانی دەڵێ هەموو یەک تاس و حەمامە مفردی هەیە جملە اسمی و جملە فعلی شبه جملەی هەیە هەموویش یەک قاعدەنە باشە لۆ یانی ئەگە ئەوان تێبگەی ئەوەش تێدەگەی ئاسان نیە ئاسانە بەڵام ئەم نامەوێ درێژی کەمەوە بەس چ دەخینین ئەمە ئێستا لێرە ها مفرد ئەو مفردە چوار شەرتی هەیە ئەمما ئەوانە ئەوە نییە برێم شەرتی هەیە و چوار شەرتی و چوار شەرتی و چوار شەرتی نا ئەوانە ئاسانن قاعدەی خۆی هەیە لە بۆ دەنووسم قاعدە کۆ ئەوە کۆ ئەوە دەبتە جملەی اسمی کۆ ئەوە کۆ ئەوە کۆ ئەوە دەبتە جملەی فعلی و باشە ئەوە با کۆی گشتی تەواو زانیتان نەوعەکەی ئێستا با بێمە سەر مفرەدی مفرەدەکە چوار شەرتی هەیە و دەڕۆین لەگەری ئینشاءاللە باشە چاوەکەم با بێن بسم الله باشە ئەو چوار شەرتە چییە لە بۆ ئەوەی ئەمن نعتەکی مفرەدم وە بەدەست بکەوی باشە چوار شەرتمان هەیە یەکەمین شەرت یەکەم دەڵێ چی رفعه ونصبه وخفضه ئەوە چیەوە رفعه ئەوە تەبعەن ئەها ئێرە شینم کردیەوە نیەوە ی خۆمە النعت تابع للمنعوت فيه نعت تابعە لە بۆ منعوتی نعت بە دوای منعوتی دەکەوی لە چ لە چوار شتان ئەو چوار شتە هەر دەبتە شەرتەکەشی ئەو چوار شتە دەبتە چ شەرتەکەشی یەکەمیشت دەبی لە ڕەفع و نەسب و خەفضی بەدووی کەوی یعنی چ مامۆستا لە نەسب و ڕەفع و خەفضی بەدووی کەوی یعنی یەولای چ بوو یەولای چ بوو کەلمە یەولای من من ئەی مەتبوعەکە ئێ مەوسوفەکە مەنعوتەکە فەرقی نییە باشە مەنعوتەکەمان مەوسوفەکەمان با بە کەلیماتی خۆمان ئاسانترە مەوسوف ئاسانتر نییە سیفە دراو ئاسانترە مەوسوکە مەوسوفەکەمان ڕەفع بوو دەبی سیفەکە چ بی ڕەفع بی دەبێژ ڕەفع بی ئەدی لۆ تابعیتی بێ زەحمەت لۆ شوێن کەوتویتی ئەگەر وەچی وی نەبی ها ئەتو هەل ئەتو شوێن کەوتو نابی ئەگەر وەچی وی نەبی بیدعی دادەنی وەنیا شەرتی قبولی عەمەلی چێ برام ئیخلاص و ئیتباعە وەنیا ئەدی باشە ئەدی ئەگەر مەوسوفەکەمان ئەوەی سیفەی دەدەینە پاڵ نەسب بوو سیفەکەشمان دەبی چ بی جوان ئەدی ئەگەر مەوسوفەکەمان خەفض بوو جەڕ بوو ئەویش دەبی چ بی جەڕ ئەگەر نا نابی دەویستە هەر یەکە نمونە دەبی لە بۆ هەر سێکی بینینەوە باشە ئەوە هەر سێکی نمونەی لە بۆ نەینەوە تەوزیح نابی بە ئاسانی کا نمونەکەم بدەنێ لە ڕەفعی. رجل غاضب باشە مەسەلەن دەڵێم چ جاء رجل ئەوە لە چییە ئەوە لە ڕەفعەکەی غاضب. باشە جاء رجل غاضب پیا کێ هات پیاوێک هات ئێستا ئەمن برام ناتوان برێم جاء رجل ئەر پیاوەک هات بەس پیاوەکە لە بۆی زیاتر ئەمن ڕوونی کەمەوە کێیە چییە چی وەنیە دڵم چ پیاوێک هات بەس پیاوەکە چۆنە سیفەتەکەی دەمە پاڵ تووڕێ پیاوێکی تووڕە هات ئایا رجل مەرفوعە یان نا؟ مەرفوعە. باشە لۆی سیفەی بدەمە پاڵ غاضب دەبتە سیفەی ئەو بە چ؟ بە مەرفوعی. لۆیە ئێستا جاء فعلە وەنیە؟ جوانە. رجل چیە؟ فاعلە. فاعل مەرفوعە. غاضب چییە؟ ئافەرین وەها ئیعراب دەکرێ. ئەوە چییە؟ مامۆستا. ئەوە بە گوێرەی قسەکەی تو غاضب سیفەتیتی لۆ ئەو مەرفوع ئەوش مەرفوع تەوان شۆرتەکانی کەمان هەیە سێ شەرتی کە هەر سێ شەرتی تێدا ئەوە هەر سێکی تێدا بە زاری لێ گەڕێ باشە ئەوە نعتیتی نعت چێ نعت مەرفوع بالضبط لۆ لەبەرەوە ما فاعل مەرفوعە وایە ئێوەش دەبی چ بی نعت مەرفوع باشە ئیعرابەکەی کۆ مامۆستا زۆر ئاسانە تو یعنی بەس ئەوەندە دەوێ بری نعت لەوەی زیاتر ئەوکەی دی هەموو لە خۆتان خطواتەکەی دەزان نعت بە معنا جودا دەکرێتەوە بە معناش دەکرێت جواب جیا بکرێتەوە. بالضبط ئەگە کەسێک معنای نەزانی دەبێ ئەو شەرتانی من لە جێ بینتە جێ. کەسەک مەعنای بزانی نا ئەو شتە چیە بەس جار وایە کابرا مەعنا دەزانی بۆیە هەندە قەواعید هەیە نایزانی تێدەکەوی ئاگادار بە ئەوە شەیە بالضبط هەندە قاعدە و یاسا هەیە نەیزانی مەعناش بزانی تێدەکەوی ئاه باشە رجل غاضب فاعل مرفوع علامة رفعه ضمة. أدي غاضب؟ نعت مرفوع وعلامة رفعه ضمة. هەروەچی بەس ئەوەندە نعتەکە دەگۆڕێ. نعتی چێە؟ ئەگەر جوانتر برێی برێی نعت لرجل. نعتی چێ صفەی لە بۆ ڕەجولەکە. ئەوە باشە. با بێم نمونە چکە بینمەوە. باشە نمونە چکە لە نەسبەکە بینمەوە یاڵە برام. ئەوە ڕەفعە ئەوە نەسب. یاڵا یاڵا ئاسانی کەم جملەی ئاسان بینینەوە. ضرب زيد عمرا غنيا. غنيا دەبتە ئەوە صفە قوربانی خوات بم ئەوە دەبتە حال باشە ڕادوێ دە باشە یاڵە نەسب کاکە هەر ئەو جملەی بکەنێ کاکە ئاسانی کرد. نا نا جا انا رأيت ئەوەی زۆر زۆر ئەوەی دەکەین رأيت رأيت رجلا غاضبا چێم دیت پیاوەکی تووڕەم دیت رأيت چ و چیە کاکە یعنی ئەوە زۆر ئاسانە رأيت فعل فاعلە رأي فعلە تو فاعلە فعل زائد فاعل تاءەکە ضەمیرەکە فاعلە باشە رأيت ئەمن دیتم کێم دیت رجلا رجلا دەبتە چ ئافەرین من به منصوب مفعول به دائما منصوبە لە نەواسبی خینمان وەنیە ئه باشە لە مەنسوباتی خین با نەری نەواسب دوای شیعە و نەواسب بێتێت نەری باشە نە مەنسوباتی خینمان باش ئەدی غاضبا دەبتە چ غاضبا وەڵی مامۆستا مواصفاتی ئەوی هەیە دەبتۆ چی ئەو ناتی ئەو لۆیە پیاوێکی تووڕەم دیت مەنع مەنع کورە مەنعوت ئەوە چیەوە من کورە من نعت نعت ئەوە لۆ نووسیتم مەنعوت ئه هەموو خەتاین بۆیە نعت منصوب باشە باشە گۆ لێرە نەدەیم خەتاین بۆ گۆ لێرە نەباسم دەکرد نعت منصوب غاضبا نعت منصوب وعلامة نصبه الفتحة هەر تەواو ئەوەش نەسب جەڕەکەی کاکە یەک حەرف جەڕی ببە پێش ڕەجولەن وەچی مەجرور دەبی لەوەی تەمشاکە تا تا ئافەرین یعنی ئێستا تەمشا غاضبا وەچی وی مەرفوعە یعنی ئێستا ئەو لەسەر ڕەجولەکەی ڕاستە ڕەجولەکە ڕەفع بێ ئەویش ڕەفع دەبی وەچی ویە خۆی نەسب کا ئەویش نەسب دەبی خۆی جەڕ کا ئەویش جەڕ دەبی تابعیتی تابعیتی تابع تابعیتی باشە برام لۆیە ئەگەر جملەکەی دیش بینینەوە دەڵێ چ؟ بالضبط ئەو قورآن حەدیثە لێ لابدەن مبتدع دەبن جەڕ جەڕەکە وەکو چ؟ دەڵێم چ سەلەمت على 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 چم ئەو لۆ مەڕێ ئەوانە گوتیان مەڕەرت بڕەجولین. ڕاضی بین نا سلمت علیه ئەوش دوای کە سەلام لە پیاوەکی تووڕە بکەی دەبی چ لێکە بەس قەینا سلم سلمت على على چیە حرف چیە حرف نصبە ونیە حرف جرە باشە على ئەرە وەڵای ڕاست دەکەی على رجل رجلا رجل على رجل ئەها بزانە قەواعدتان پێشکەوتە على رجل غاضب. باشە على رجل غاضب. ئێوە چی ئەوە بە دوو ڕەجولەکەی کەتیە باشە دەکەواتە سلمت فعل فاعلە على حرف جرە رجل دەبتە چ لە پاش حرف جر چ دێ؟ اسم مجرور. علامة جره الكسرة. غاضب. نعت. صفة. مجرور. مخفوض بە مەزهەبی ساحب کتابەکەمان باشە فەرقی نییە مجرور علامة جره كسرة. تمام؟ تا ئێستا ئەوە نەسب و خەفض و ئەوە کەیف تۆمە باشە بەس ئەمن ئاگدار بە نامەوێ گەلێک نمونەی زۆر بینمەوە لەبەرەوەی ئەمە لە ڕەفع و نەسب و جەڕی چەند علاماتمان هەبوو؟ لە هەر یەک لەوانە نمونە دێتەوە. ئاگدار بە. یعنی ئێستا تو مەسەن جاء رجل غاضب ئەوە علاماتی ڕەفعەکەی ضمەیە خۆ بەواویش دەینو مثلا. باشە؟ المسلمون المفلحون. ونيا المسلمون المفلحون. تەواو مثلا. إلى آخر نمونەمان زۆر باشە؟ ئەوە بە جەمع هینامەوە إلى بە مثناش دەتوان بینمەوە. مثلا جاء رجلان غاضبان رفعي ألف ونون. يعني لۆ شتەکە تو مێشکت ئەمە مامۆستا لە خەتایەکە تەنها لە مامۆستا نییە خەتا لە مامۆستاشە خەتا لە وەزعەکەشە. یعنی من ئێستا بزانە ئەمن سێ نمونەم هینایەوە لە بە ڕەفع و نەصب و جەر بەس بە فەتحە و کەسە و ضمەی. ئەمن ئێستا ئەگە بێم نمونەی بە لێرە بە ئەلیفیش بینمەوە الفنون جاء رجلان غاضبان وجاء مثلا وجاء الطالبون مثلا الناجحون. ونيا؟ بألف لام بين بجمع بين مو. إيه كل والله زوري دەوێت لە تطبيقات إن شاء الله. زۆر چاکە ئەو ئاخەون لاسایتون کردەوە زۆر چاکە رأيت كابي مثنى بزانم چێ دەزان يلا. هات بەدەم رأيت رجل بكي مثنى بدەبتە چێ مادە مەسوورە رجلان. رجلان. قربانی خوات بم. خوا دەری رجلانی غاضبين. تاچی من؟ والله زي الرفعة. آه باش. ئەو چەند کامیرە ئەو چەند کامیرە چەند رادیۆ باشە رأيت رجلين كاك منصوبة. رأيت رجلين غاضبين. غاضبين. وبجمعكش سلمت على الرجل اللي يقرأ بجمع مذكر سالمنا بالرجال أو جمع تكسير باللي يقرأ بك جمع أو. سلمت على أمن اسمه؟ معلم. ونيا؟ باشا. سلمت على معلمين مخلصين. صح؟ دبي أنا. النبي. لو نبي. سلمت على معلمين مخلصين. سلام لسن ما مستاهي مخلص كرد. تو. لەڕووی ئەوە تۆ نەعتیدی لێ بەڵام زیاتر مفرەدەکان دێتەوە لێ ئێمە اعتمادمان بە نووسین لەسەر ئەوانە کرد. باشە؟ زۆر چاکە. بابین بزانین ئەزا هەر بین ئەوەی تەواوکەین شەرتی دووەم تعریف هو تنکیره. کاچی من؟ یعنی چ؟ یعنی ئەگەر برایە من منعوتەکەمان مەوصوفەکەمان معرفە بوو دەبی نعتەکەشمان چ بی؟ تۆ ئەویش دەبی معرفە بی. ئەگە منعوتەکەمان نەکیرە بوو ئەویش دەبی نەکیرە بی. نەکیرە و معرفە و لەبیرە؟ باڵێ باسمان کرد. مؤلفیش لێرە باسی کردیە بە 5 خاڵم بە 6 خاڵم باسم کرد. جۆرەکانی ناسراو چییە؟ 6 خاڵ. وەنیە وە بیرتانە؟ ناوی ناسراو و ضمیر و اسم موصول و اسم وەنیە؟ اسم إشارة و مضاف إليه و إلى آخره و بابەتانە. کاچی من؟ هەر کاتێک ئەتوو ئەوەی کە جێنا ئەوەکەی صفەکەی دەدێ پاڵ معرفە بوو دەبی صفەتەکەش معرفە بی ئەگەر نا ڕاستەن دەتە خەبەر ها. ئاگەدار بە زۆر زۆر خەتەرە تۆ ئێستا بۆ نە تەمشاکە ئەها مەسەلەن دەڵم چ با نمونە چی بەسیت بینمەوە نمونە چی بەسیت مەسەلەن جاء هەر با بە جاء بی جاء محمد محمد هات بەس محمدی چ محمد مثلا شاعر. مامۆستا ئۆ تۆ هەردووک تەنوینن چ عەیبیانە جاء محمد شاعر. شاعر چی محمدیە نعتیتی وەنیە لۆ. ئافەرین جاء محمد محمد معرفەیە هێ شاعر خۆ معرفە نییە کو برێی وەڵا شاعر نعتی محمدە کورە ئەستغفر الله. نابی مەری مامۆستا و تەنوینە و تەنوینە جا تەنوینە و تەنوینە چیە و محمد معرفەیە هەموو دەزانن نا اسم علمە. دەکاتە دەبی برێم چ لە بۆی برێم ئەو شاعری بکەمە صفەیە محمد الشاعر. باشە ئاگدار بە جاء محمد الشاعر. محمدی شاعر هات صفەتەکە لە پاڵی ها ئاگدار بە. باشە ئەوە ئەلفولام ئێستاکە مەسەلەن مثلا لا بسم الله الرحمن الرحيم. کە برێن چم گوت؟ نعتی تێدا؟ آه. الرحمن الرحيم. بسم الله. باشە بسمی بە ناوی با بسمی چییە؟ با حرف جەڕە اسمی چییە؟ جار مجرورة. اسمي حرف اسم مجرورة. اسم اسم مجرورة. الكلمة اسم اسم مجرورة. جار ومجرور. باشا. الله دبتته لفظ جلالة دبتته مضاف مضاف إليه. لو لبروي اسمي لفظي الله لفظك. كسر داري أنه بەڵێ كسر داري. حرف جر لە پێشە نەخێر وشەکەی پێشە خۆی ئەلف لام تەنوینی پێوەیە نەخێر تێدا نییە باشە دەکەواتە ئەوە جار و مەجرور ئەوەش مضاف إليه وەنیە باش. الرحماني سێ زەحمەت بزانە الرحمن چییە؟ نعتە نعتە لە بۆ چێ؟ بزانە نعتێتی صفەیتی بالضبط. بزانە هەردوو صفەی تێدایانە الله لفظي الله لفظي جلالتها مجرورة يعني مخفوضة. وایە باشە کەسەدا ئەدی الرحمن کەسەداریان نا شەرط یەکەم تەواوە؟ گوتم دەبێ هەر چار شەرطی تێدا بێ. ها بەس ئەمە نمونە نمونە وردە وردە دین لۆی عەقڵت ئیستیعابی بکە. بالضبط. دووەمیان الله نەک معرفەیە. يعني أعلم العلامة. ونیا ناسراوترین ناسراوترینی ناسراوەکان وەکو أعرف المعارفة. باشا. الرحمن معرفەیە نا الرحمن. ئەگەر ئەدی پرسیارێک لە بۆ معنای الله أكبر. ئەدی ئەگە بم گوت با لە ڕووی معناوە و لە ڕووی ئیعرابەوە ئایا چ فەرقی برێم؟ الله رحمان. لەگەر فەرقی چییە؟ لەگەر الله الرحمن. لە ڕووی ئیعرابی و لە ڕووی معناوە فەرقی چییە؟ دیاڵە دەی. جوانە لە ڕووی ئیعرابیەوە الله رحمان. باشە الله لەفظەکی مەرفوع بی لە سەرەتای جوملەی بێ. باشە چ؟ دەبتە مبتدا. باش. الرحمن دەبتە چ؟ خبر. مبتدا و خبر نەکیرێ. باش. معرفە و نەکیرە. بۆ صیفەی بێزەحمەت؟ نەبوێ. لۆ نەبوێ کاکە. شەرتەکی لە دەستدایە نا. وتە الرحمن مرفوعە یان نا؟ ئەدی رحمان الله استغفر الله الله مرفوعە یان نا؟ مرفوعە. رحمان مرفوعە یان نا؟ مرفوعە. مامۆستا لۆ نەبووە نەعت؟ ئێ کو دەبتە نەعت؟ الله معرفە نییە؟ ئەی رحمان معرفەیە؟ نەخێر. دەکەواتە نابتی یەک لۆ مامۆستا یەک شەرتیش لە دەستدا نابی یەک شەرتیش لە دەستدا نابی. چار شەرتت هەیە یەکی لە دەستدا نابی. ئه کا لە ڕووی ئەوە گۆتمان و مبتدا و خەبەر ئەدی الله الرحمن ئەویان دەبتە صفەیان نا بجر معرفە معرفە رفع رفع تەواوە لە ڕووی معناوە پێم برێ ئەوە چیەوە آه. کە الله بەخشندەیە بزانن ئه. یەکەمیان کاکە خوا بەخشندەیە. یەکەمیان خوا بەخشندەیە وەکو ئیعلامەکە وەکو خەبەرەکە خودا بەخشندەیە ئەدی ئەویان؟ ئەوە خوایە بەخشندەکە. ئافەرم خودای بەخشندە ئەها خودای بەخشندە. مامۆستا چما لە بۆ مەعنا ئەوها ورد دەقیق ئەوە فەرق دەکا بەڵێ تەمشا خودا بەخشندەیە خودای بەخشندە بزانە چەند مهمە لە ڕووی مەعناوە بزانی ئەوە خەبەرە یان نعتە ئەها دەبی زۆر وربی لەگەرت باشە کامێرەی point to point باشە زۆر چاکە تەواوە برام ئەوە لە مەکتەبی لێڕام بابی من لێرە هاتیمە دەبی لێرەشم زانیم بابی من باشە زۆر چاکە ئه ئێستا کە زانیمان ئەوجا دوای دەرێ کابرا دەرێ نەحو مهم نییە ئەوجا وەرە خۆت مەکوژە ئه زۆر چاکە تەواو برام الرحیمی شەر صفەی لە بۆ ئەوە یان نا هەر صفەی صفەتە چکە یاساییە کورە حەزەکەی ئەمن دات یەک دەرم دەرم ئەحمەد کوڕەکی چاکە خراپە باشە بەرزان هەر یەک کۆمەر صفەتە دەدەمە پەرە وەنیە ئه تعریف هو تنکیر هو باسمان کرد مثلا مثلا شتێکی دیکە مثلا ئەم شاکە أنت مثلا دەڵێم با شتێکی جوان بینون أنت جميل نا والله أنا جميل شتێکی خۆشی لە ناودا هەیە أنا جميل ئەوە شتێکم بەبیر دێنیتەوە مەرحەلە دووی کولیە الله يذكره بالخير جەنابی دکتۆر مقدار پێی دەگوتین گوتی أنا جميل یعنی چ؟ گوتمان أنا جميل یعنی من جوانم. گوتی گوت تخوا کەس هەیە برێ من جوانم. یعنی ئەوها بەو سادەیە لە شعر. أنا جميل والحجاز وطني. ئەجا شعرەکە دەڵێ أنا جميل والحجاز وطني. باشە أنا جميل. ئەلێرەدا چیەوە؟ أنا جميل. نەرێی. أنا چیە؟ کاکە ئەنوا أنا لە ئەنواعی مەعارفیان نا. لۆ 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 مبتدا و خەبەر کاکی من ئێ دەرم أنا جميل و ئەمن جوانم سیفەت دەدەتم پاڵە خۆم ئەمن جوان سیفەت ئەمن جوانم سیفەتم نییە ئەوە فێلەجێ دەکەی ئای ئای وەلیات ئەم نە جوانەکە ئافەرین نا نا وەڵا تەڵەبەکان فێریان لێ ناکرێ کاکە أنا مبتدا بالضبط معرفەیە لە سەرەتای جملەی هاتیە أنا مبتدا جميل چیە خبر وەڵا نەبووە نعم نا نا ئافەرین نا وەتان لێ هاتیە فێرتان لێ نەکرێ باشە أنا جميل ئەمن جوانم المهم مبتدا و خبر نابتە بەداخەوە نابتە نعت من ئاپ ئاپ کورە برام تەڵەبەی من زیرەکە بەس ها أنا الجميل أنا الجميل. ئەمنی جوان ئەها ئەلێرە بەبێ ئەلف و لام دەمانگۆت ئەمن جوانم ها خەبەر دەدا ئەدی أنا الجميل منی جوان ها وەنیە؟ ئەوها ئەرە وەڵا باشە وەچی شاعر دەڵێ أنا الغريق فما خوفي من البلل. چی چی؟ ئەها ئافەرم ئەوە لە پرسیار وەڵامە چی نابوومەوە أنا أنا الغريق. بەدەی بەبیرت نایە؟ أنا الغريق. أنا الغريق. نەعتە یان نا؟ باشە دەبا مستەوای بەرز کەمەوە مستەوای شەرحەکەی بەرز کەمەوە. أنا مرفوعة بە ضمە وایە؟ ئەدیکا أنا مرفوعة. کورە غەریق مەرفوعە چ لۆ دەری بەڵێ دەبرێ غەریقەکە غەڵەتم کرد. باشە الغريق مرفوعة بە ضمە ئەدی أنا کا مرفوعة بێ زەحمەت. الله أكبر. ئافەریم أنا مەبنیە کاچی من أنا مەبنیە. باشە لە جێی چیە؟ أنا جێی چیە؟ چیە؟ لە جێ فاعلی. الله أكبر. والله بە چاوە چوو. کا فعل؟ کورە کا فعل ببتە فاعل. بەڕێزان غەڵەتەکی داخەن دەیبڕین ئێرە دەبڕین. کا فعل هەتا برین أنا فاعلە گوری من. یاڵە لە جێی ئێستا بەس پێم أنا دەبتە چ؟ بەس پێم برێ. زوو زوو. خۆی لە خۆیدا گیر بووین. کورە کاکە ئیسمەکی مەعریفە لە سەرەتای جوملەی بێ دەبتە چ؟ لە سەرەتای جوملەی بێ دەبتە چ؟ نا والله. والله گیر بووینە جا. ئەو کورە دەتویستە دە ئێستا أنا چیە؟ تێ لاو لام لێ بم. أنا مبتدأ. أنا مبتدأ. أنا معرفة یان نا؟ أنواع معرفة معرفة. مبتدأ مرفوعة یان نا؟ مبتدأ مرفوعة. الغريق نعت نعتي؟ طب دەبتە نعت. نعتی چی؟ أنا الغريق. منی چ؟ منی نقم بوو. نەک نارێ من نقم بووم. من نقم بووم. نا منی نقم بوو. منی غەرق بوو. أنا الغريق. منی نقم بوو. نارێ بێ ئەوە مبتدا وش خەبەرە. أنا الغريق. فاعلەکەش هەر نابی کا فعل هاتێ ڕەحمەت لێ بێ. تەواو بزانە لۆ ئەوە بە قەستی هینامەوە لەبەرێ بەڕاستی ئەو هابی هەتا برێ محەممەد الشاعر رجلا غاضبا ئەوها سائل بی طلب عەیبیان نییە. برێم أنا الغريق أنا نازانم چی و هو والله ڕاستن گیر دەبی. کاکە چ عەیبیتی؟ أنا مبتدا مبتدا مرفوعة معرفەیە ئێوەش معرفەیە و مرفوعة والسلام. ئەوە کەی مشکلێ؟ سهل کەمەوەیان ئەوها بڕۆ. ئەوها طریقە طریقە قورس بی؟ باش باشە. ئێ با بینە سەر شەرتی سێم تذکیره وتأنیثه برا. ئەمە هەتا ئێستا مؤنثم نەیناتەوە لێرە دەینمەوە. یعنی چ تذکیره وتأنیثه؟ یعنی کاکە شەرتی سێم برایان مەنعوتمان مەوصوفەکەمان نێربی نعتەکەشی دەبی چ بی؟ ها؟ ئەویش دەبی نێر. مەنعوتمان مەوصوفمان مێ بوو ئەویش دەبی مێ بی. تێگەیشتن؟ مەسەلەن دەڵێم چ؟ مەسەلەن بالضبط جميل. بەڵام نمونە چیکەتان لە بۆ بینمەوە؟ مەسەلەن دەڵێم جاءت. ئەزارە کێ هاتیە؟ ناوی نەهاتیە بەس دەزانین چییە؟ مێ. جاءت هات بەس کێ هاتیە؟ سر زانین مێ تەقەتەقی دێ. باشە جاءت الطالبة فرقی نییە فرقی نییە. جاءت الطالبة يلا جاءت الطالبة ئێستا وەکو معنای جملەی کێشەی هەیە؟ طلبە کچەکە هات وەنیە؟ إيه يلا نعتكم دەنە پاڵ. الذكي. نرين جميل عيبة ها؟ بس. آه مبتدا وخبر عمدنا مبتدا وخبر أصل كلام فعل فاعل أصل كلام أما توابع ونوا توانا أصل كلام نين. باشا جاءت الطالبة الذكي تمشاكم بزاني صفتي أنا تمشى يا كم شات طالبة مرفوعة ونيا بلى. بەڵام وذەکی و چیە؟ مەرفوع. الطالبة مەعریفەیە یان نا؟ الذەکی و چیە؟ مەعریفەیە. الطالبة نێرە یان مێیە؟ مێرە؟ مێیە مؤنثە وەنیە؟ الذەکی و قوربانی خوای بم خۆم کڕ کرد تەبعەن وەڵڵاهی لە یەکەمەوە ئاگەدار بن تەڵەبەی ئۆنلاینیش وەڵڵاهی نییە بە قەستی خۆم لە خەت دا گوتم ئا وتم بە قەستی تەبعەن قەینا من ئەوهام دەمەوێت دەبێت قڵقل لەگەری بڕۆم تخوا کە یە ذەکی و دەکێ ئێستا تەڵەبە کچە کوڕە زیرەکە کەس هات نازانم برم کولێکی دەمەوە. ئەو تۆماتیکی دەبتێ بەسە تو کردە گەر عادی نەبوێ ئێ ئێستا ئەذەکی و دبی چی لێکەم یە دەی الذەکیە الذەکیە تو بەڵێ نەدوێرا برێ نەبا دەبرێ ڕادیۆی کێشە ئەیوە سەرتی پیاسەیە الذەکیەت باشە الذەکیەت برام لۆیە برام جاءت الطالبة الذكية شەرتی سێمیش تێدایە نە تێدا تاو باش با بڕێن شەرتی چارم زۆر لەسەری نەوەن وعدده ژمارەکەشی ژمارەکەشی دەبی وەچێک بی یعنی کو مامۆستا ئەگەر معدودمان مەوسوفمان مفرد بوو مفرد بە معنای یەک تاک ها مفرد بە معنە مەبەسم نەوعەکە نییە جملە و شتەکانی مەبەسم عەدەدە ئەگەر یەک بوو نعتەکەش دەبی چ بی یەک بی ئەدی ئەگەر مثەنا بوو دوو بوو ئەویش دەبی دوو بی ئەدی ئەگەر جەمع بوو دەبی چ بی جەمع بی ئاسان بووە نییە بزانین ئێستا مفرەدم نمونەی مفرەدم هینایتەوە الذكية دووبارە سێ شەرتەکەی تازە باسمان کرد تێدا بۆ نییە باشە الطالبة الذكية هەردوو مفرەد نییە نا نییە ئەدی ئەگە بم بم گوتبا جاءت الطالبتان الذكية الطالبتان دوو کچ کاکە الطالبات. وەنیە بزانە بزانە چار فلتەرمان هەیە لێرە الطالبة الذكية بوو مفرد مفرد بەس ئێستا دەتوانم جاءت الطالبتان الذكية هەر سێ شەرتی تێدایە یان نا؟ بەس عەدەدی تێدا نیە نابی. خۆ ئەگەر تالیبەتان بی مامۆستا تالیبەتانی ئەلفونونە مەرفوعە ئەوەش مەرفوعە وایان نا. ئەوە تا مەعریفەیە ئەوەش مەعریفەیە. ئەوە مێیە مؤنثە ئەوەش مؤنثە چ فەرقی دی؟ نا ئەوە ئەوە مثنى مفردە برا کو دەبێت و برێم دوو یعنی بە صفەتی مفردی لە بۆ دووان بەکاربینم. یانی مەسەلەن دەرم چ ئێوە باشن یان ئێوە باشە کامەی دەرم لە کوردیش ئێوە باشن ئێوە کەسی چاکن خو ناتوان برێم ئێوە وڵای ئێوە کەسی چاکە ماشەڵڵا ئێگە برێ محەممەد کەسی چاکە تۆ کە ناکرێ برێم ئێوە کەسی چاکی والله ماشەڵڵا ئێوە زۆر کەسی چاکی نابی سەقەتە ئێوە کەسی چاکن ئەگە بم گۆتا تۆ کەسی چاکی وەنیە دەکەوەتە ئەوێنە نابی الطالبات الذكية نابی بامان شێوە باشە وەچ وایە بزەبت ببرێم ئێوە کەسی چاکی وەنیە دەکەواتە نابی لۆ عەدەدیان یەک نییە ئێستا نمونەی مفرەدم هینایتەوە وایە باش کام نمونەی مثەناشم دەنێ بێ زەحمەت تا هەر تاڵیبەتەنێک بیکەمە ئەوی ئیشەکە هاتی هاتی ئەوی بکەمێ دیاڵە کاکە تا جاءەکەم لە بۆ بکەنە مثەنا بێ زەحمەت واللهی ئافەریم غەڵەتە هەر جاءتە برام هەر جاءت لۆ زای لۆ جاءتە لەبەرە بۆی بالضبط ئەو دەبا لەو لای بە ئەو دەبوو ئەوە المهم وا زۆر بینن جاءت خۆی ئەو سکونم بە قەستی نووسیە ها و جەماعەتی ئۆنلاین نەزان نەرێن ئەوە چی مامۆستا نازانین فلام هاتێ دەبی کەسرە بێم جزام دەبی کەسرە بی بەس بە قەسی کردمە تا لۆی بزانن ئەو لە بۆمان نەفیە. خۆی ئەگەنا جاءت الطالبتان لەبەر التقاء ساکنین دەبتە چ؟ ئا لە بۆ تەعلیمی ئەوە ئەوها بابەتەکە. جاءت الطالبتان کارە بۆ من بکەوە ذەکیەتانی ئافەرین. ئەوە ڕادیۆی سێمت. چاکە و زوو. ذەکیانی الله اکبر تێکت دا. تخوا ئێستا نازانین کار ڕاوە نازانین چت غەڵەتە یانی. مؤنث بی مێشکت پێ تێک دەدا خوا پەنامان دا یا ڕەبی. کورە کاکە ئەلفلام پێوە نەکردی ئەلفلام ڕەحمەت لێبی. وەرە قەینا دانیشە وەرە و جارش لە بۆ سفر دەکەینەوە. باسە جاءت الطالبتان الذكيتان برام. وەڵا خۆی پێخەنی کرد بەڕاستی وا خێرت نووسی دریۆ مسلمانت خۆش کرد الطالبتان الذكيتان ها باشە تەوا برام ئه با بین بزانین الطالبات یاڵا خوێن ئەویان نازانن. یاڵا کاچی من یاڵا دووبارە جا جاءت جاءت الطالبات الذكيات. تەواوە ئانا خەمن نەبی ئەوە لۆ خۆتت دانا بە. ئەوە جملەی دەرێ دەیەوێت تەسویری کا بزانێ ئەو غەڵەت دەکا. الذكيات بالضبط. جاءت الطالبات ذكيات هەر چوار شەرتی تێدایە یان نا؟ هەر چوار شەرتی تێدایە. لۆ کاکی من ئەوە مەرفوعە ئەوەش مەرفوعە ئەوە مەعریفەیە ئەوەش مەعریفەیە ئەوە مؤنثە ئەوەش مؤنثە ئەوە جەمعە ئەوەش جەمعە. تمام mı؟ Anladı mı؟ تمام abi. تمام güzel جيد الآن انتهى الشروط تەواو برام طيب بارك الله فيكم دەستان خۆش بەس بە ئەو مساحەی بینم ئەو مساحەکەی دیندێک توندە توند نازم گیرەبی زۆر چاکە ئەمن طبعا هەم جارێ بە حەزم لێ بە نمونەی خۆمانەوە دەست پێ بکەین ئەو جا دین ئێستا نمونەی مؤلفیش ڕەحمەت خوای لێبی دێین تەمشا دەکەین بزانین ئەویش چی هینایتەوە لۆی تەطبیقاتەکەی لەسەر مەسەن دەرێ تەقول ئەها تەمشا قام زەید قام زەید العاقل هەر چوار شەرتی تێدایان نا کاکە زەید مەرفوعە با لە شەرتی یەکەمەوە عاقلیش مەرفوعە زەید مەعریفەیە عاقلیش مەعریفەیە وایە نا زۆر چاکە. زەید مذەکەرە ئەوەشیان عاقیل مذەکەرە تائی پێوێ برام نەخێ باشە زەید تاکە عاقلیش تاکە دەکەواتە ئەوە نعتی تیان نا قام زيد العاقل وقام فعل ماضي زيد فاعل مرفوع علامة رفعه ضمة منعوتة طبعا والعاقل تيا نعت چ؟ نعت مرفوع علامة رفعه الضمة. ورأيت زيدا لعاقلة أها. ورأيت زيدا زيدم ديت زيد كام زيد؟ زيد زيد عقل بعقل يعني زيركك با بڵێین بەو جۆرە. رأيت فعل فاعلە زيدا منصوبة ئەوەش منصوبە باشە زەید بە هەمان شێوە هەموو ئەوکانێکی تێدا بەس منصوباتێکی گۆڕا لۆ دەبتە چ؟ نعت منصوب وعلامة نصبه الفتحة. ومررت بزيد العاقل بە هەمان شێوە ئە لێرە بەس ئەوەندەی گۆڕا زەید مەجرورە بە حەرف جەڕی بائی و العاقلی مەجرورە لۆیە دەڵێین چێ مررت فعل فاعلە باء حرف جرە زيد اسم مجرور علامة جره الكسرة العاقل نعت لزيد مجرور علامة جره الكسرة تەواو برام هەر ئەوەندەی ئەجا ئاها ئەگە حەزتان لێ بوو ئاەتی بینەوە پێم برێن ئەگە ئاەتتان پێ ئە ئە باشە بزانە ئەگە حەسان لێ ئاەتە چ بینەوە گەر نا دەچینە سەر والمع ئه باشە زۆر چاکە چەند دەقەمان ڕۆشتە چەند دەقەمان مایە با بڵین 50 ڕۆشتە ئێ تەواو تەواوی دەکەین بەرەوەی مەعریفە کاکەوە هەر بەس پێدا دەڕۆین مەعریفەم پێ پێ بێ باسکردن ئەنواعەکانیان نا چەندم باس کرد من شەش ئەوەی حەزی لێ بوو دەزانی لە چێ باسمان کردیا چێ زانی ئافەرین. دەرسی مبتدەع لە چێ؟ پێش ئەوەی دەست بە دەرسی مبتدەع کەم ئەنواعی مەعریفەم باس کرد. لەبەرئەوەی ئەنواعی مەعاریف دەبی وەکی ناوی خۆت کو عەلاماتی ئیسممان هەبوو ئەنواعی مەعاریفیشی دەبی بزانی. ئەنواعی مەعاریف مەسەلەن هەیە هەفتی باس کرێ شەش ئێستا زانا پێنجی باس کرێ پێنج شەش هەفتا ئەوەندەیە یانی ئەمن شەشەکەم باس کردیە لە هەمووی ئەوەترە مەرغوبترە. مەعریفەش دەرێ خمسة أنواع لە مؤلف وەدەرێ بەس ئەمن شەشم باس کرد یەکەم اسمی مضمر نحو أنا وأنت ضمير بەڵێ بالضبط یەکەم ضمير أنا وأنت ونحن وهي وهو وهو إلى آخره ضمائرەکان هەمووی مەعریفەیە ضمير چ جای متصل بی چ جای منفصل بی هەموویان مەعریفەنە بۆیە تو ضمير لە جێی ناوەک دێ وایان نا ئەوە لەلایەک دووەمیان والاسم العلم ناوی ناسراو ئێ وەڵا عەیبە تو اسمی علم هەر مەعریفە نەبێ هەر وەنیە چ مەعریفەیە چ جای ناوی کەسەک بی زەید و مەکە ها زەید و مەکەی نایە بە قەسدی لەبەر لەو لایش مەعریف ناوی علم پێم گۆتی چ چمان هەیە ناوی اسمی علمی ئینسانمان هەیە مەکانمان هەیە. باشە زۆر چاکە اسم علم واسم المبهم اسم مبهم مەبەستی لی پێ اسم چ بوو ئەمە لەو لاخیمە اسم ئیشارە ئەوە لێرە اسم مبهم پێ اسم ئیشارە و واسم اسم مەوصولەکەشی بە نیەتی خۆی لە گەرویدایە اسم ئیشارە و هذه و هذه هؤلاء هذا و هذه و هؤلاء ئەوە و ئەوە و مثلا ئەوانە ئەوە اسم ئیشارەیە ئاماژە پێدان هەمومان باس کرد هذان و هاتان الى آخره باسمان کردیە وەکو مراجعەی فقط والاسم الذي فيه الالف واللام ئەو اسمەی کە لاصقەی ئەلف و لامی پێوەیە وەنیە ئەلف و لام طبعا سەر اسمش ئەلف معرفەی دەکا یعنی مثلا دێم الرجل والغلام مثلا پیاوەکە و کوڕەکە ئەما بێ ئەلف و لام بی پیاوێک و کوڕێک ونیە پیاو و کوڕەکە یان پیاوەکە و کوڕەکە ئەمما ئەگەر ئەلف لام پێوە نەبی دەبینین پیاوێک و کوڕێک زۆر چاکە ئاخر شت دوای ئەو ما أضيف إلى واحد من هؤلاء من هذه الأربعة هەر شتێک ئیضافە بکرێ لە بۆ ئەو چوارەی مەبەستی پێ چیە شتێک ئیضافە بکرێ لە بۆ چوار مەبەستی پێ مضاف مضاف إليه یعنی هەر مضافەکم هەبوو وشەک بوو نەکیرە بوو لە بۆ هەر یەک لەوانەی پاڵ بدەم یەکسەر دەبتە معریفە بەهۆی ئەوانەوە معریفە دەبی ئێستا مەسەن دێم قەلەم قلم المعلمی. قلم ئەها قلم لۆ خۆی نەکرێ ونیە برێم قەلەمی بۆ مەعریفە یان نا بۆ مەعریفە دامە پاڵ ضەمیری جێ ناوی باشە قەلەم و زەیدین قەلەمی زەید بۆ مەعریفە قەلەمەکە یان نا بۆ مەعریفە قەلەم هذا الرجل پیاوی قەلەمی ئەو کوڕەیە ئەو پیاوەیە بۆ مەعریفە یان نا بۆ مەعریفە قەلەم المعلمی دەکەواتە ئەتۆ هەر وشەکی نەکیرە بینە بدە پاڵ ئەو چوارەی دەبتە معریفە وێیان بە مضاف مضاف الیه مضاف بەهۆی مضاف الیه دەبتە معریفە باشە بەس ئەوە بەس ئەوەی باز نەکردێ چی باز نەکردە اسم موصول اسم موصولی باس نەکردە ئەوە من باسم کردێ مشکلە نییە دینە سەر آخر شت نەکیرە والنکرە کل اسم شائع فی جنسه لا یختص به واحد دون آخر زۆر سەهلە یەعنی دەرێ کل اسم هەر ئیسمێکە شائع بی بەربڵاو بی فی جنسه لە جنس و جۆری خۆی لا یختص به واحد باشە کە هەر شتێک تێدا پێ مەبەستمان پێ شتێک نەبی مختص بی بە شتێک دون آخر جگە لە شتێکی کە یعنی مەبەستمان تەنها ئەوە بی جگە لا لا نا نەکرە یعنی عامە باشە وتقریبه یان بە شێوەکی ئاسانتر كل ما صلح دخول الالف واللام عليه هەر شتێک کاکە ئەلف و لامی بکرێ بستە سەرێ نەکرێ ئەوە بە شێوازێکی کە تەعریفی کردیە ئێستا معلم نەکرێ یان نا دەکرێ ئەلف و لامی بستە سەرێ بەڵێ المعلم ونیا المهندس البيت بيت البيت قلم القلم وكرسي الكرسي بەڵام ئەنا بێ زەحمەت دەکرێ ئەم ئەلف لامی بخەمە سەرێ الأنا نابی محمد المحمد نابی هذا الهذا نابی بزانە شتێک ئەلف لامی لە بست سەرێت دیارە ئەو نەکیرێ جوانە وەکو نحو الرجل والفرس نەکیرەکەشی رجل الرجل فرس الفرس تا هەرۆندە یعنی ئەو نەکیرە پێویست ناکە شەرحی بکەی شتێک ئەلف لامی بێوێ بکەوتە سەرێ قبوڵی بکا نەکیرەیە نەناسراوە مەعریفەش ئەو شەش جۆرە بوو کە ناس نا خوێندمان ئەوە تەبعەن لۆ لێرە ئەو نەکیرە و مەعریفەی باس کردێ لۆ بالضبط تێگەیشتی برام دەبی تابع و مەتبوع وەچێک بن ئەگەر تو تا مەتبوعەکە معرفە بێژ دەبی معرفە بێ ئەو نەکیرە بۆیش دەبی نەکیرە بی ئێ باشە پرسیارەکە مامۆستا دی نەکیرە و معرفە چن وەنیە ئەی ئەوش نەکیرە و معرفەیە وەسەلام باشە لێرەش دێینە کۆتایی دەرسی النعت بە شێوەکی کورتی ئیشاڵڵا دەرسی داتێ پێکەوە شاد دەبینەوە وەسەلام علیکم.